ئەز یەزیدیمە. ئەمن زەردەشتیمە. ئەز جوومە. ئەز فلەمە. من سونیم. من شیعەم. ئەز عەلەویمە. من ئالهەقم. من کوردی یارسان یا کاکەییم. بەس ڤێگاناهە. ئەز کوردی شۆرەسگەرم. بەڵام لە هەمان کاتدا کوردێکی بە ویژدانم. بەلێ ئەز کوردەکا خون پاکم. بەلکی ڤی وەقتی ئەز کوردەکی وەفادارم. بەڵام لە هەمان کاتدا کوردێکی دڵسۆزم. بەڵام لە هەمان کاتدا کوردێکی نەترسم. بەلکی ڤی وەختی ئەز کوردەکی ئازادیدخوازم. وەلێ کوردێکی ماندوو نەناسم. ئەما هەمزەمان کوردێکی گیانبەخشم. بەڵام لە هەمان کاتا کوردێکی هۆشیارم. یەک داب و نەریت. یەک کۆمەڵگا. یەک کولتوور. یەک نەتەوە. یەک ئامانج. یەک نیشتمان. یەک کوردستان. لە پێش ئاگر پەرستیدا، لە پێش موسوڵمانێتیدا، لە دینی و لە سەربەستیدا، هەر کورد بووین و هەر کورد ئەبین. نە عارەبم نە ئێرانیم، نە تورکێکی شەخستانیم. نەک هەر من خۆم مێژووش ئەڵێ کە کوردم و کوردستانیم. نە عارەبم نە ئێرانیم، نە تورکێکی شەخستانیم. نەک هەر من خۆم مێژووش ئەڵێ کە کوردم و کوردستانیم، کە کوردم و کوردستانیم.